بەڕێز بێتن. دیارە لە چوارچێوەی چالاکییەکانی مەڵبەندی سۆران و سەرجەم ئەنجومەنەکانی کۆمەڵی دادگەری لە سنووری مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری بەردەوامن لە بانگەشەکردن بۆ سەرخستنی لیستی 285 کۆمەڵی دادگەری کوردستان. شەو و ڕۆژیان خستۆتە سەریەک بۆ ئەوەی لیستی کۆمەڵی دادگەری کوردستان ژمارە 285 سەربخەن و بە گوڕوتینەوە کارەکەن. گوڕوتینێکی زۆر لە ئەندام و لایەنگرانی کۆمەڵی دادگەری دەبینرێتن. ئەوەی ئەبینن ئێستا بەڕێوەچوونی چالاکییەکە لە ئەنجومەنی خەلیفانی کۆمەڵی دادگەری کوردستان کە ڕێژەیەکی بەرچاو لە ئەندامانی کۆمەڵی دادگەری کوردستان ئامادەیان هەیە لە خوشکان و برایان. دیارە لێژنەی باڵای هەڵبژاردنی کۆمەڵی دادگەری لە سنووری پارێزگای هەولێر بە سەرپەرشتی بەڕێز مامۆستا عەبدولستار مەجید ئامادەیان هەیە لێرە. ئەوەی ئەبینن پێشکەشکردنی وتاری بەڕێز مامۆستا عەبدولستار مەجید ئەندامی مەکتەبی سیاسی کۆمەڵی دادگەریی کوردستانە کەوا پێشکەشی ئەکاتن و هەروەها تیایدا کاندیدانی کۆمەڵ بەڕێزان مامۆستا شوان ڕابەر و دکتۆر ئەحمەد ئامادەیان هەیە. هەروەها لەگەڵ بەڕێز مامۆستا مەڕوان بەرپرسی مەڵبەند و سەرجەم کارگێڕان لێرە ئامادەن بانگەشەکەن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی دادگەری کوردستان و ئەندامان سەرجەمیان بە گوڕوتینەوە هاتوون. من بۆ زانیاری زیاتر و قسەکردن لەسەر ئەو بابەتە لەگەڵ بەڕێز مامۆستا موسلیم ڕایەتی، جێگری بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری قسەکەم. مامۆستا موسلیم سڵاوتان لێبێتن. کارەکانی کۆمەڵی دادگەری لە سنووری مەڵبەندی سۆران چۆن بەڕێوەچن؟ بەناوی خوای بەخشندەی میهرەبان. هەر لە سەرەتای سەردانی بانگەشەوە ئێمە لیژنەیەکی تایبەتمان پێکهێنا لە تایبەت بە بانگەشەی هەڵبژاردن، کارەکانی خۆی دابەش کردەوە بەسەر ئەنجومەنەکان و ئۆرگانەکانی سنووری مەڵبەندە. سوپاس بۆ خوای گەورە کارەکانی بڵێ بانگەشەی هەڵبژاردن تا بە شێوەیەکی باش ڕۆیشتووە. تیمەکان تا ڕادەیەکی پێویست کاری خۆیان کردووە بە مەدانی چونە ناو خەڵک، لە ناو جەماوەردانە، لە ناو بازاردانە. ئەو ئەرکانی کە بێم سپێدرا بوون لە لیژنەی باڵا بۆمان هاتبوون، سوپاس بۆ خوای گەورە بە ڕێک و پێکی ئەدامان کردوون. مامۆستا گوڕوتینێکی زۆر لە ئەندامانی کۆمەڵی دادگەری ئەبینین بە گشتی و لە سنووری مەڵبەندی سۆران بە تایبەتی، ئەم گوڕوتینە لە چیەوە سەری گرتووە؟ چۆنە ئاوا بە گوڕوتین کار؟ تەبعەن ئەندامانی کۆمەڵ باوەڕی تەواویان هەیە بە مەسەلەی هەڵبژاردن کە دەزانن پرۆسەیەکی سازنووسە زۆر گرنگە و ئەندامانی کۆمەڵ ئەم کارەی بانگەشەی هەڵبژاردن وەکو بەشێک لە عیبادەت تی ئەگەن، بە ئەرکی سەرشانی خۆیان زانیوە و دڵسۆزن لە کارەکانیاندا. بۆیە ئەم شتە وای کردووە کە ئەندامان بە گڕوتینەوە بە شەونخونیەوە ماندوونەناسانە شەو و ڕۆژ تیمەکانیان ئیش دەکەن، کارەکەن لە ڕێی تۆڕە کۆمەڵاتیەکانەوە، لە سەردانی مەدانیەوە، بە تەلەفۆنەوە، بە هەڵواسینی پۆستەراتی کاندیدانەوە، لیستەوە. سوپاس بۆ خوای گەورە شەو و ڕۆژ خەریکن بەردەوامن و لێشی بێتاقەت نابن. گوتم کە دەبینین خەڵکانێک کەن لەسەر یانی بنەمایەکی پووچ شەو و ڕۆژ ماندوون، شەو نخۆنیەکەن. دەبێت ئێمە ئەمە ئەمە ئەولاترین ئێمە گڕوتین تێدا زیاتر بیت و شەو نخۆنی زیاتر بکەین، چونکە ئەوە بە ئەرکێکی گرینگ ئەیزانین لە کاری ئیسلامیدا و وەکو عیبادەت سەیری ئەکەین، چونکە سەرخستنی لیستی موسڵمانان ئەرکێکی سەرشانی موسڵمانانە. ئەبێت موسڵمان هەمیشە گەرم و گوڕ بیت، بەتین بێت، نابێت دەستەوسان بێت، دەبێت شەو نخۆنی بکات تا ئەو لیستەی سەر ئەکەوێتن. ئێوە کە لە نێو خەڵکدان و سەردانی خەڵکەکەن، چاوەڕێی چیتان لە خەڵکی ناوچەکە بە گشتی و هەرێمی کوردستان هەیە و داواکاری چیتان لە جەماوەری ناڕازی لە هەرێمی کوردستان؟ وەڵاهی من لێرەوە بە خەڵک ئەڵێم، بە جەماوەری هەرێمی کوردستان ئەڵێم، بەو خەڵکە دڵسۆزە ئەڵێم کە خەمخۆری ئەو دینەن، خەمخۆری فەقیر و هەژارن، ئەوە لیستی کۆمەڵ لە ئارادایە کە دەنگی پێ بدەن، متمانە پێ بدەن. لە سی ساڵی ڕابردوو بۆمان دەرکەوت هەردوو حیزبی عەلمانی فەشەلن هینایە لە ڕووی دیموکراسیەت، لە ڕووی ئابووری، لە ڕووی دارایی، لە ڕووی سیاسی، لە ڕووی ئەخلاق، لە ڕووی دین، لە هەموو ڕوویەک حیزبی عەلمانی فەشەلی هینایە. خەڵک ئەبێ ئەو جارە چاوکراوە بێت، ئەبێ چاوساغ بێت، ئەبێ ڕاستی یعنی بەرپێی خۆی ببینی بەرەوەی هەنگاو بنێت. یعنی 33 ساڵە درۆ لەگەڵ خەڵک ئەکەن. کاتی ئەوە هاتیە خەڵک یعنی هەڵوێستی خۆی دەرببڕێت بە جوانی، بە ڕاشکاوانە، بەبێ ترس و گۆڕانکاری بکات. هەرچنێ بێ ئەو ئەو موچەی ئەو داهاتەی کە خوراوە، کە هیچ ماڵێک نییە کە قوتی نەدزرابێت، کە بژێوی ژیانی دەستکاری نەکرابێت. هەمووش باش ئەزانن کە حکومەتی هەرێم لە ڕابردوو چۆن مامەڵەی لەگەڵ هاوڵاتیان کردووە، حتا لەگەڵ داکێتیم فەقیر کەم دەرامەت، حتا دەستکاری پارەی خەستەخانەی هیوایان کرد، نەخۆشخانەی هیوایان کرد، کە دەستکاری سندوقی خانەنشینیان کرد. ئەوانە لە هیچ شتێک ناگەڕێنەوە. کاتی ئەو هاتێک کە خەڵک یعنی بەڕاستی لەو خەوە غەفلەتە ڕاپەڕیت بەخەبەر بێت بە ئاگا بێت هەتا کەی فێڵی لێ بکرێت. ئێستا کاتی ئەوەیە کە خەڵک هەڵوێستی بوێرانەی دەرببڕێت کە دەنگ بە حیزبی سەرڕاست دڵسۆز کە لە هەرێمی کوردستان کە هەنە ئەو کۆمەڵی کۆمەڵە ئەوە یەکگرتووە کە ئەم دوو حیزبانە ڕاستگۆ بوون لەگەڵ خەڵکدا ئەبێت بەڕاستی خەڵک ئەو جارە خۆی یەکلاکاتەوە دەنگی خۆی نەفەوتێنیت و نوێنەری ڕاستەقینەی خۆی بنێرێتە پەرلەمانی عێراق. مامۆستا بە کورتی دوا پرسیارمان، کۆمەڵی دادگەری جیاوازی چیە لەگەڵ لایەنەکانی تر؟ خەڵک بۆ دەنگ بە کاندیدانی کۆمەڵ بدات؟ کۆمەڵ هەر لە سەرەتای دروستبوونیەوە تا ئێستاش لەگەڵ لەناو جەماوەردا بووە، خۆی دانەبڕیوە، حیزبێک بووە ڕاستگۆ بووە، سەرڕاست بووە، دەمڕاست بووە، خیانەتی نەکردووە، نوێنەرانی لە هەر شوێنێک ببن خەڵک شانازی پێوە کردوون، لە هەر پۆستێک دیار نەبن ئەمین بوون، دەستپاک بوون، دلێر بوون، بوێر بوون، بە دڵسۆزانە ئیشی خۆیان ڕاپەڕاندیە، ئەتوانم نوێنەری ڕاستەقینەی خەڵک بوون. زۆر سپاس مامۆستا موسلیم ڕایەتی، جێگری بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی دادگەری. بەڵێ مامۆستا زانا، ئەوەی من لە ئەندامان و لایەنگرانی کۆمەڵی دادگەری ئەیبینم لە سنووری ئەنجومەنی خەلیفان مەڵبەندی سۆران بە گشتی زۆر دڵسۆزن بۆ کۆمەڵی دادگەری و بە گوڕوتینەوە کارەکەن بۆ ئەوەی لیستی کۆمەڵی دادگەری کوردستان ژمارە 285 و کاندیدانی سەر بخەن بۆ ئەوەی ڕێژەیەکی باش لە کورسیەکانی ئەنجومەنی نوێنەرانی عێراق بەدەست بهێنن. ئەوەی بینیتان بەشێک بوو لەو چالاکیانەی کەوا لە ماوەی بانگەشەی هەڵبژاردنی پەرلەمانی کوردست پەرلەمانی ئەنجومەنی نوێنەرانی عێراق بەڕێوە ئەچێ و لە ڕۆژانی داهاتووش چەندین بەرنامەی جۆراوجۆریان هەیە بۆ ئەوەی زیاتر کار بکەن بۆ سەرخستنی لیستی کۆمەڵی دادگەری کوردستان.